بەڵەوەڕێزان بۆ قسەکردنی زیاتر لەسەر دۆخی سووریا و بڕارەکانی ترامپ و کاردانەوەی رووسیا ئێستا لە شاری دۆهۆکەوە بەڕێز هەندرێن ئەشرەف ئامێدی ماستەر لە یاسای نەودەوڵەتی لەگەڵمانە. بەڕێز هەندرێن، سڵاو دەبێت، چۆن کاتت باش؟ تا چەندە بڕارەکەی ترامپ بۆ موشەکبارانکردنی سووریا چاوەڕێکراو بوو؟ بەێ زۆر سپاس. بڕاستی ئەڤا مە ئەڤری و گولێ بووی و ئەف بریارە هاتیادان یا چاوەڕێی کلی بوو، یعنی من بخۆ وەکو چاودێرێکی سیاسی من ئەف تشتە بەغەریب نەدیت، چونکی لڤێرێ دوو ئەگەرن سەرەکی هەنە. ئەگەری ئیکێ ئەوە بەرژەوەندیەن ئابوورییەن ئەمریکا دمەترسیە دانە ژە ئەگەری زل هێزبوونا رووسی دەڤەرێ و ڕژێم ڤان دەستکەفتن سەربازیەن وێ دوماهیە بخۆوەکو شانازیەک بکارتینیتن ناف وڵاتی سووریە. ئەگەری دوێ هەبوونا پێگەها ئیرانی سووریە، ئەڤە دەبیتە مەترسیەکە مەزن لەسەر ئیسرائیل و وێ ناوچێ هەمنیە. هەلبەت بڕیاردان بوو لێدانا بنگەهێت ڕژێما بەشار ئەسەدی و ئیرانێ لوێرێ رووسی نەڕازی بوو نەخۆ دیار کرد. ئەس وێ چەندێ دیر نابینم ئەگەر رووس ڕکابەریەژی دوێ چەندێ دابکەتن ئەحتیمالە هەی لێداناواژی بچیتەت لیستێدا لەگەڵوانە. بەڵێ، وەکو مەگوتی پێگەها ئیرانی نها سووریە زۆر هێز بووە و ئەڤە دەبیتە دەر ئەنجامێ مەترسیە لەسەر مەنتەقی هەمیە و بتایبەت سەر ئیسرائیل. لڤێرێ بەرژەوەندیەن ئابوورییەن ئەمریکا جیت مەترسیەکە مەزندانە. ئەمریکا پیچ ڕەنگێکی وڵاتن ئەوروپی ڕێنادەتن کو ئەف بەرژەوەندیەن وا بکەونە ژێر دەسەڵاتە ئیرانێ. بەڵێ، بەڕێز هەندرێن، ئەم بڕارە چی لە هاوکێشەکانی سووریا بەشێکی گشتی دەگۆڕێت؟ بڕاستی گرێدانە وێ بڕیارێ دێ کارتێکەرن هەبیتن سەر وڵاتن دەوروبەرژی. ئەڤە پەیامێکە ڕوون ئاشکرایە بۆ هەمی لایەنە کو هەر مەترسیەکە بکەویتە لەسەر بەرژەوەندیەن ئابوری بتایبەت سەر مەسەلا تاقێ کو ئەمریکا بە هەمی ڕێکێکی ڕێنادەتە ئیران و رووسیا کو ببنە هێزا سەرەکی ڕۆژهەڵاتە ناوین. و ئەف پەیامە دێ زۆر کارتێکردناوی هەبی سەر هێزین سیاسی وڵاتین دەوروبەر نەخاستمە لە عێراقی. بەڵێ، چاوەڕی چ کاردانەوەک لە رووسیا دەکەیت لە بەرامبەر ئەم هێرشەی ئەمریکا؟ وەک دەزانین کاردانەوەکان توندن لەلایەن ماریا زاخاروف و تەبێژی وەزارەتی دەرەوەی رووسیاوە کە باس لەوە دەکات کە دەڵێت ئەمریکا پێویستە تیرۆرسان کاتە ئامانج نەوەکو حکوومەتی دیمەشق. دیف متابعە من بۆ وەزعی سووریە نها ئەف جهێن کو زانن جهێ شکێنە کو موشەکێن ئەمریکی لێدان هەمیە چۆل کرین. نەخاستمە بارەگایە ڕەئیسیە سەرووکێ سووریا بەشار ئەسەدی ئەو جیش وانجا هەمیا دیرێ خستیە بریە جهێ بەشارتی. رووسیا وێجارێ پەیامە ئەمریکی زۆر جددی وەرگرتیە و دزانیت مەترسیاوێ چەندە سەرندێ. ئەس باوەرکەم ئەگەر رووس بکەویتە سەر خەتی دێ شێتن وەزعی تەهدیەکەت، چونکە نوکە فرەنساژی پشتەوانیا خو دیار کرد بۆ ئەمریکا و زۆربەی زۆری وڵاتن ئەوروپی و هەروسا سعودیا عەرەبیژی. بەڵێ، پێ دوایە مهانگاوە سەر کێشێت بۆ پێکدەدانی زلهێزەکان بە تایبەتی رووسیا و ئەمریکا؟ ئەس دیر نابینم. نەها دیف خوێندنا من بۆ وەزعی ڕۆژهەڵاتە ناوین وەزع بەرەف ڕۆژەڤەکە زۆرە خراپ بڕێڤە چیتن. ئەس دیر نابینم کو هێز بهێتە بکارینان لڤێ دەڤەرێ. بەڵێ، کۆتا پرسیارم بۆ بەڕێستان کاک هەندرێن، بارودۆخی کورد لە سووریا بەشێکی گشتی بەرەو چی هانگاو دەنێت بە تایبەتی بارودۆخی کورد لە ناو عەفریندا لە دوای ئەم بڕارەی ترامپ و ئەم کاردانەوانی رووسیا؟ بەڵێ، مشکلە
بله پرسا کورد پرسا ابوری نیه لسوریه هر وصا کورد مترسینین سر اسرائیل و عراق و دور برا پرسا کورد پرسا ناسنامه نشتیمانی خویه و اف هاولاتین دین کون جغرافیا کردستان روشاوا دجین الویره بله مترسیا ترکی لسر هیا از بوارد کم اف کرداره اف بریارا ترامپی پیامه کارونه بو ترکیجی دینو که پیدا چونویل سر سیاستا خوکتن و در انجام که اف کردارین کرین روش آبا بلا زور سپاس با برایز هندرین اشرف احمدی ماستر لیاسای ندالتی که لدها کلگلمان بوی سپاس با آلان دارمی پرسرکن